مامۆستا و خوێندکارانی زانکۆی کەرکووک بە مەبەستی بەرزنرخاندنی ڕۆڵی هێزانیەکان لە نێوبینای زانکۆکە مەراسیمێکیان ڕەخست. لە مەراسیمەکەدا ستایشی ڕۆڵی سەرجەم هێزەکانیان کرد کانەیان هێشت تێرۆرستان دەستیان بە ناوەندەکانی خوێندن بگات و بە جانی خۆشیان کەرکووکیان پاراست. مامۆستا و خوێندکارانی زانکۆی کەرکووک هاوشێوەی کۆمەڵانی خەڵکی کوردستان سپاس و ستایشی هێزە ئەمنیەکانیان کردو لە نێو بینای زانکۆ مەراسیمێکیان ڕێخست و ڕۆڵی ئەو هێزانیان بەرز نرخان لە پاراستنی کەرکووک کە نەیان هێشتووە شارەکە بکەوێتە ژێر چنگی تیرۆریستان و هەمیشا شکستیان بە پلانە گڵاوەکانیان هێناوە کە دواهەمینیان پەلەمارەکەی ڕۆژی 21 مانگی ڕابردوو بوو. پاڵپشتی ئەو سەرکەوتنانەی کەوا هێزی پێشمەرگا بەدەستی هێنا بە تایبەتی کە لە 21 مانگ کە داعش ئێرهابی ویستی ئاژاوەیەک لەناو کەرکووک دروست بکات، بەڵام بە قارەمانانە هێزی پێشمەرگە و هێزی ئاسایش و هێزی ئەمنیەکانی کە هاتنە دەست و توانیان ئەو پیلانە بۆگەنەی داعش هەڵوەشێننەوە و بیان کوژن و دریان کردن لە شارەکە. ئەو چالاکیەکەوە نوانیان بەڕاستی هێزی پێشمەرگە هەموو نەتەوەکانی کە پێیان زانی لێمانی پایتەختی ڕۆشنبیری بێ و ئەگەر هەولێر پایتەختی کوردستان بێت ئەوە کەرکووک پایتەختی بەرەنگاری و فیداکاریە. هەر بە بوانەی سەرکەوتنەکانی 21 ده کۆلێژی پەروەردە بەشی زمانی کوردی هەڵساین بەم مۆستانە و ئەم ئاهەنگە و داوای سەرکەوتنمان بۆ پێشمەرگە کرد لە بەرەکانی جەنگە. هیوادارین هەر سەرکەوتوو بن و بەرەو پێشەوە بڕۆن و شارەکەمان بپارێزن لە دڕندەکان. خوێندکارانی زانکۆی کەرکووک بە سەرجەم پێکهاتەکانەوە ستایشی ڕۆڵی هێزە ئەمنیەکانیان کرد چونکەوە خۆیان دەڵێن گەر ئەوان نەبن ئەوان ناتوانن بە ئارامی هەوڵ بۆ پاشە ڕۆژێکی گەشت بدەن و لە خوێندن بەردەوام بن. سپاس و ستایشێک بۆ نەبەردی پێشمەرگە و هێزە ئەمنیەکان و خەڵکی خۆبەخشی قارەمانی شاری کەرکووک و کەرکووشیەکان بەگشتی هەساین بە بەم کۆڕ و سیمینارە لێرەوە سپاس و ستایشی خۆمان گەیاند بە پێشمەرگە و هێزە ئەمنیەکان. هەموو کەس ناتوانێت بچێتە سەنگەرەکان، هەموو کەس هێزێکی وەک ئەوانی نییە، هەموو کەس غیرەتێکی وەک ئەوانی نییە، هەچ کە لەلایەکەوە ئەبێ هەوڵدا لە پاراستنی نیشتیمانەکەیە ڕۆڵێکی هەبێ، ئێمەش تا قەڵەممان مابێ تا خامەمان خوێنی تیابێ هەوڵەدەین ئەم نیشتیمانە بپەرستی شان بەشانی برا پێشمەرگەکان. خوێندکارانی زانکۆی کەرکووک وەک وەفایەک بۆ سەرجەم هێزە ئەمنیەکانی کەرکووک لە سەرووی هەمووشانەوە هێزەکانی پێشمەرگا کە نەیان هێش لە پەلەمارەکەی مانگی ڕابردوو کەرکووک بکەوێتە ژێرچنگی تیرۆریستانی داعش. ئەمڕۆ مەراسیمێکیان ڕێخست و دەڵێن گەر ئەو هێزانە نەبن ئەوە ئێمە ناتوانین پاشە ڕۆژی خۆمان دیاری بکەین. شاڵاو عومەر، کەناڵی ئاسمانی، کەرکووک.